نوەی نوێ بەرەو بە بنەماڵەی کردن هەنگاوینە پێچەوانەی دروشم و بانگەشەکانی خۆیان نەوەی نوێ کە شاسوار عەبدولواحی سەرۆکایەتی دەکات حیزبەکەی بەرەو بنەماڵەی بردووە و لەم هەڵبژاردنەدا چەند کەسێکی کاندید کردووە کە کەسی نزیکی خۆی و پەرلەمانتارانی نەوەی نوێن لە ماوەکانی ڕابردوودا نەوەی نوێ بەردەوام لە زاری سەرۆک و کەسانی دیکەی ئەو حزبەوە هێرشی ئەوەی دەکردە سەر حیزبەکانی دیکە ئەوان حزبی بنەماڵەیین و حیزبەکانیان بۆ ئەندامانی خێزانەکانی خۆیان قۆرخ کردووە لە کوردستانە وەک هەمووتانەزانن دوو حیزبی دەسەڵاتدار هەن وەکە بەداخەوە کە ئێستا حیزبەتیان وایە کردووە کە تەقریبەن بەدەست چەند بنەماڵەیەکەوە هەیە و ئەم چەند بنەماڵەیە ئەیانەوێت سەیطرە بکەن بەسەر کوردستانە بەڵام بۆ هەڵبژاردنی پەرلەمانی عێراق کە بڕیارە لە دەی تشرینی ئەم ساڵ بەڕێوە بچێت شاسوار عەبدولواحید لە پارێزگای سلێمانی خوشکێکی خۆی بە ناوی سروە عەبدولواحید کاندید کردووە هاوکات هاوسەری مژدە مەحموود پەرلەمانتاری نەوەی نوێ لە هەمان پارێزگا کاندیدی کردووە نەوەی نوێ هەر لە سلێمانی حیزبەکەی بەرەو بنەماڵەی نەبردووە بەڵکو لە هەردوو پارێزگای هەولێر و دهۆکیش بە هەمان کارهەستاوە و هەردوو هاوسەری کاوە عەبدولقادر و سیپان ئامێدی کە پەرلەمانتاری نەوەی نوێن لە پەرلەمانی کوردستان کاندیدی کردوون بەوتەی هاوڵاتیان نەوەی نوێ هاوشێوەی ئەم کارەی لە زۆر بواری دیکەشدا پەردەی لەسەر ڕووی ڕاستەقینەی خۆی هەڵماڵیوە و نیشانی خەڵکی داوە ئەویش هیچ جیاوازیەکی لەگەڵ ئەو حزبانەی دیکەدا نیە کە بەردەوام ڕەخنەیان لێدەگرێت کاندیدکردنی خوشکی سەرۆکی نەوەی نوێ و هاوسەری پەرلەمانتارەکانی لە کاتێکدایە وەک خۆیان باسی دەکەن لەناو ئەو حزبەدا چەندین کەسی بەتوانە و لێهاتوو هەیە کە دەتوانن ببنە کاندید و نوێنەرایەتی حزبەکەیان بکەن بەوتەی بەشێک لەو کەسانی پێشتر لەگەڵ شاسوار عەبدولواحید کاریان کردووە باز لەوە دەکەن سەرۆکی نەوەی نوێ هاوشێوەی میدیاکەی کە کەناڵی ئێنئارتیە بەردەوام حزبەکەشی بۆ مەرام و بەرژەوەندی ئابوریەکانی خۆی بەکاردەهێنێت بۆیە هەمیشە کەسانێک دەکاتە کاندید کە لە خۆیەوە نزیک بن و لە بڕیارەکانی دەرنەچن تەنانەت بەشێک لەو کەسانەشی کە سەرەتا لەگەڵ شاسوار عەبدولواحید کاریان کردووە و نەوەی نوێیان دامەزراند بەهۆی بە بنەماڵەی کردنی نەوەی نوێوە وازیان لەو حزبە هێنا بەڵام سرە ڕای ئەو کارانەش کەچی هێشتا نەوەی نوێ و سەرۆکەکەی بانگەشەی ئەوە دەکەن ئەوان بەدیلی ئەم دەسەڵاتەن و دەتوانن جیاواز بن و گۆڕانکاری دروست بکەن